ئەوەی نوێژ لە پەرلەمانی کوردستان پێیوایە تاکە ڕێگا لە بەردەم هەرێم ڕێککەوتنیەتی لەگەڵ بەغدا، چونکە ئەگەر ڕێککەوتن نەکات ڕەنگە زارشی دیکە فەرمانبەرانی هەرێمی کوردستان دووساری دواکەوتنی موچە ببنەوە. ئەگەر نەگەنە ڕێککەوتن ئەو موچەیە بەردەوام نابێت و ئەگەر موچە بەردەوام نەبێت و عێراق بجنەنێری بۆ هەرێمی کوردستان لە ساڵی 2020 ئەوە قەیرانێکی تر ڕوو لە هەرێمی کوردستانەکە دووبارە حکوومەتی هەرێمی کوردستان ناچارەوێت کە پاشەکەوتی موچە دابهێنێتەوە، کە بێگومان ئەوە قابلی قبول نییە لەلایەن هاوڵاتیان و فەرمانبەرانی هەرێمی کوردستان و هەرێمی کوردستان تووشی قەیرانێکی قوڵی دارایی ئەبێتەوە. بۆیە تاکە ڕێگا لە بەردەم حکوومەتی هەرێمی کوردستان ئەوەیە لەگەڵ بەغدا پێک بهێت.